کۆمەڵی ئیسلامیی کوردستان و ئەمیرەکەی کە نهێنی و ئاشکرایان یەکە و لای دۆست و ناحەزیان بە پیاوی مەرد و ڕاشکاو ناسراون، لە ژێر هیچ فشار و زەختێکدا نابن و نەبوونەتە پاشکۆ و دەستکەلای دەستی هیچ ستەمکار و لایەنێک، بەوەش ناسراون لە کاتی خۆیدا و بێ سڵێمینەوە هەڵوێستی ڕاشکاوانەی خۆیان بەیان کردووە کە مێژوویان باشترین شاهیدیانە، هەمیشە وەک کێو ڕاوەستاون و بە هیچ ڕەشەبایەکیش نەجوڵێنراون. کەناڵی ڕووداوی نزیک لە پارتی دیموکرات لە بانگەشەی بێ ڕکابەرییەوە بۆ شەڕی دۆڕاوی گەورەکانیان، میدیایەک بۆ شەڕی دۆڕاوی گەورەکانی بە نەوتی دزراوی نیشتیمانێک بەڕێوەبچێت، چۆن لە پرۆفیشناڵیدا دەمێنێتەوە تا شەڕی بێ ڕکابەری بکات، جگە لە چەواشەکردن نەبێت. لە کەناڵی ڕووداو چەند وتەیەکی ئەمیری کۆمەڵی ئیسلامی دەشێوێنرێن کە باس لە دۆڕانی 50% خاکی نیشتیمان دەکات بەهۆی بڕیارە سەقەتەکەی دیوەخانی ئەنجوومەنی باڵای ڕیفراندۆم و حوکمڕانی فاشیلی 27 ساڵی ڕابردووی دوو حزبی حوکمڕان. ئەگەرچی کۆمەڵی ئیسلامی و ئەمیرەکەی بە چەندین بەیاننامە و دیدار و لێدوانی ڕۆژنامەوانی مەترسی ڕیفراندۆمیان خستە ڕوو، پشتیوانی خۆشیان بۆ دەوڵەتی کوردی سەربەخۆ و بە پرۆژە و ئامادەکاری دروست هیچ کات نەشاردووەتەوە، بەڵام کەناڵێکی سێبەری پارتی بە ئامانجی شێواندنی هەڵوێستە نەگۆڕ و مەردانەکانی ئەمیری کۆمەڵی ئیسلامی بە پێچەوانەی کاری پیشەیی و ئەخلاقیانە دێت و چەند وشەیەک لە لێدوانەکانی مامۆستا عەلی باپیر دادەنێت و بە ئامانجی ئەوەی خەڵکی پێچەواشە بکات و وا نیشان بدات کە ئەمیری کۆمەڵ لە وتەکانی خۆی پەشیمان بووەتەوە یان جیاوازی لە وتەکانیدا هەیە. ئەمڕۆ ڕۆژێکی مێژووییە بۆ نەتەوەی کورد کە تەعبیر بکا لە داواکردنی ئەو مافە خواڕسک و سروشتیەی خۆی کە بریتیە لە خاوەنی ئیرادە و ئیرادەی خۆبوونی. لە وڵاتی خۆیدا و لە نیشتیمانی خۆیدا بە ئازادی و سەربەستی. ئەوە بەشێکە لە وتەکانی ئەمیری کۆمەڵی ئیسلامی کە لە 25 ی ئەیلولی 2017 لە دوای بەشداری کردنی لە ڕیفراندۆم کە کەناڵی ڕووداو نائەخلاقیانە نیوەچڵ پەخشی دەکات. لە درێژەی وتەکانیدا ئەمیری کۆمەڵ ئەوە دووپات دەکاتەوە ئامادەکاری بۆ ڕیفراندۆم نەکراوە و ئاواتەخوازیش دەبێت ڕیفراندۆم ئامانجی خۆی بپێکێت وەک چۆن دەیوت بڕیارێک بکەوێت باشترە نەک هەرێمێک، بەو نیەتەوە کە بۆچوونەکانی ئەوان هەڵە بێت و ڕیفراندۆم ئامانجی خۆی بپێکێت، کە دواجار ئەوەی ئەمیری کۆمەڵ لێی دەترسا هاتە دی و نیوەی خاکی نیشتیمان لە پێناو سیاسەتی هەڵەی بازرگانە ناسیاسیەکان دۆڕا کە ئەمڕۆ دەیانەوێت گەمەی دۆڕاویان بە میدیا سێبەرەکانیانەوە دەستی چەوری خۆیان بە دڵسۆزانی خەڵک و نیشتیماندا بسڕن. لە وڵاتی خۆیدا و لە نیشتیمانی خۆیدا بە ئازادی و سەربەستی بژی بەو شێوەی کە دەیەوێ، کە دیارە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی و خەڵکێکی دیکەش لەگەڵ ئێمە هاوڕا بوو کە پێمان وابوو دەبوایە زەمینەسازی نێوخۆیی و هەرێمایەتی و نێودەوڵەتی باشتر کرابایە بۆ ئەم پرۆسەیە. بۆ ئەوە کە ئامانجەکانی خۆی بپێکێ و ئومێدم وایە ئێستاش لەگەڵ ئەوەشدا کە پێمان وایە زەمینە سازی چاکی بۆ نەکراوە ئومێدم وایە کە باشترین شێوە ئامانجەکانی خۆی بپێکێ. لە دوای شانزەی ئۆکتۆبەر، ئەوکاتەی نەوتفرۆشان و دۆڕاوە سیاسییەکانی ئەنجوومەنی باڵای ڕیفراندۆم نەیاندەوێرا تەنانەت لە میدیاکانیشیانەوە دەرکەون، چ جای ئەوەی بیر لە چارەسەری دۆخی شێواوی هەرێم و ئاوارەبوونی سەدان خێزانی کورد لە کەرکوک و دووزخورماتوو و لەدەستدانی 50% خاکی نیشتیمان بکەنەوە، ئەمیری کۆمەڵی ئیسلامی بەرپرسانە پەیامێکی دڵسۆزانەی بڵاوکردەوە کە باسی لە هۆکارەکانی دۆخی هەرێم و چارەسەرکردنی دۆخەکە کرد کە 17 خولەک و 7 چرکەیە، بەڵام کەناڵی ڕووداو کە زوو زوو بۆ بەرگریکردن لە بەرپرسە دۆڕاوەکان ناسنامەکەی پڕۆفیشناڵیانە و بێ ڕکابەری دەردەخات، نۆ چرکە لە پەیامەکەی ئەمیری کۆمەڵ بڵاودەکاتەوە بە ئامانجی ئەوەی خەڵکانێکی پێ چەواشە بکات تا بەڵکو وا نیشان بدەن مامۆستا عەلی باپیر قسەکانی پێچەوانەی یەکترن. تا لە هەر کەسێک بپرسی ئەم واقیعە بۆچی پەیدا بوو، دەڵێن ئەوە دەرهاویشتەی ڕیفراندۆمە، بەڵام بە بۆچوونی من ئەوە کورتبینی و نزیکبینییە. ئەم واقیعە سەخت و دژوارەی کە بە مل هەرێمی کوردستاندا هاتووە لای هەموو کەس ئاشکرا و ڕوونە. بێگومان ئەم واقیعە کە بە ملماندا هاتووە گومانی تێدا نییە دەرهاویشتەی هەڵەی کەمینەیەکی بڕیاردەرن لە نێو هەرێمی کوردستاندا و ئێمە لێی بەرپرسیار نین، بەڵام بە پێی فەرمایشتەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کلکم راع و کلکم مسئول عن رعیته، هۆکاری سەرەکی ئەوەیە کە. لە ماوەی 26 ساڵی ڕابردوودا ئەوانەی کە حکومڕانی ئەم وڵاتە بن حکومڕانێکی خراپیان کرد چ لە ڕووی نەبوونی حکمی ڕەشیدەوە یا سیستمێکی حکومڕانی تەندروست چ لە ڕووی بە دامەزراوە نەکردنی کاروبارەکانەوە چ لە ڕووی یاسا سەروەر نەکردنەوە چ لە ڕووی دەستێوەردانی شخص و بنەماڵە و حیزب لە کاروباری حکوومەت چ لە ڕووی بە پێوەرنەگرتنی مرۆڤ و هاوڵاتیەتی بۆ مامەڵەکردن لەگەڵ خەڵکدا، بەڵکو گواستنەوە بۆ بە پێوەرگرتنی خزمایەتی و حیزبایەتی و دەڤەرایەتی و تا دوایی. ئەمیری کۆمەڵی ئیسلامی لە سەرەتای پەیامەکەیدا جەخت لەوە دەکاتەوە، ئەوەی بەسەر هەرێمدا هاتووە هەڵەی کەمینەیەکی بڕیاردەرن کە باوەڕی وایە بڕیاری ڕیفراندۆم نزیکبینییە بۆ بڕیارە هەڵەکانی ئەو کەمینەیە و هۆکارەکان لە حوکمڕانی فاشیلی 27 ساڵی ڕابردووی ئەو دوو لایەنە دەسەڵاتەوە دەست پێدەکەن نەک تەنها لە بڕیارە سەقەتەکەی ڕیفراندۆمەوە.